ئێوارەیەکی هەولێریانەی گەرمتان لێبێت، هەولێری پێکەوە ژیان تەبایی ئامادەبووانی خۆشەویست بەخێربن بۆ مەراسیمی ناساندنی کاندیدانی هاوپەیمانی لە بازنەی دووسەی هەولێر. خۆم بە خۆشحاڵ دەزانم ئەمڕۆ لەگەڵ ئێوە و هەمووان پێکەوە کار دەکەین بۆ سەرخستنی کاندیدانمان لە هەولێری قەڵاو منارە، هەولێری تێکۆشەران و قارەمانان، هەولێری شێرەکوڕانی ڕۆژانی سەخت. تێکۆشەرانی یەکێتی لە هەولێر، ئەم هەڵبژاردنە لە کاتێکدا کە کوردستان و عێراق بە دۆخێکی ئێستا تێپەڕ دەبێت و گۆڕانکاری گەورە لە ئارەدایە. ئەم گۆڕانکاریانە پێویستی بە یەکێتیەکی بەهێز هەیە. بەدەنگدان دەتوانین بەهێزتر بین و باڵانسی هێز لە کوردستان ڕاست بکەینەوە، کە باڵانسی هێز ڕاستکرایەوە تاکڕەوی لە بڕیاردان نامێنێت. یەکێتی بە سیاسەتێکی حەکیمانەی جەنابی مامجەلال دەتوانێت چارەسەری کێشەکان بکات و دەستور بکاتە بنەمایەکی سەرەکی کارکردن بۆ چارەسەری کێشەکان. کەس و کاری سەربەرزی شەهیدان، پێشمەگە قارەمانەکان، یەکێتی حزبی ئێوەیە، لە هەناوی ئێوەوە هەڵقوڵاوە. هەر بە حزبی شەهیدان و تێکۆشەرانیش دەمێنێتەوە. ئامانجمانە و قەبات دەکەین لە پێناو یەکێتیەکی بەهێز. ئێمە لە هەولێرین، ئەو هەولێرەی تێکۆشەران و قارەمانانی یەکێتی قەیسەریان لە بەعس کردووە کونەمشک. هەر پێشمەرگە و سەرکردەکانی یەکێتی هەولێریان لە بەعس ڕزگار کرد. بۆ ئەمڕۆ داهاتوش دەمانەوێت دەنگی ڕاستەقینەی هەولێر و هەولێریەکان بین. دەبێت هەولێری ڕەسەنەکان نوێنەرایەتی خەڵکی تێکۆشەر و قارەمانی هەولێر بکەن. ئەوە ئێوەن دەتوانن هەولێری ڕەسەن و ڕاستەقینەکان هەڵبژێرن و بیانکەنە نوێنەری خۆتان. یەکێتی هەمیشە بە خاوەنی هەولێر، خۆی بە خاوەنی هەولێر زانیوە و داکۆچیکردنیش لە هەولێریەکان بە ئەرچی خۆی زانیوە. ئێمە دەمانوێت لە ناو جەرگەی هەولێر لە گەڕگە شەعبیەکانەوە دەست پێ بکەین و خزمەت بکەین. وەک هەمیشە ئامانجمانە دەنگی هەژاران و ڕەنجەران بین، دەنگی کاسبکاران و چین و تێژە جیاجیاکان بین. میوانانی قەدرگران، دەنگدان بە یەکێتی نیشتمانی کوردستان و کاندیدەکانی هاوپەیمانی وەفاداریە بۆ خوێنی شەهیدان و خەباتی تێکۆشەرانمان. دەنگدانە بە هاوپەیمانی و یەکێتی نیشتمانی کوردستان دابینکردنێکی ئایندەی گەشە بۆ گەنجەکان، بۆ لاوان. هەمومان پێکەوە لە پێناو و سەرخستنی کاندیدەکانی هاوپەیمانی یەکێتی ماڵ بە ماڵ و دەرگا بە دەرگا دەکەین و دەبینە نوێنەری ڕاستەقینەی ئێوە. دووبارە بەخێر بێن لە ناو دەست، لە پێناو سەرکەوتنمان، لە پێناو شادکردنی ڕوحی شەهیدان و تێکۆشەرانمان. هەر بژین، هەر سەربەز و سەرفراز بێت.